بەڵەوە زان بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر سوتانی ئەو کۆگایە دەچمە لای پەیامنێری هێنەدانە ئەمین لە شاری سلێمانی و داناسلاوت لەبێ تۆم کاتت باش زانیاری زیاتر لای تۆیە بەڵێ سۆکار ئەم کاتەی تۆ بینەرانی کێنێن باش دیارەوە خۆت لە هەواڵەکەی ئاماژەت پێکرد لە دەوروبەری نزیک کات یانزەی ئەم شەودا کۆگایەکی سوتەمەنی لە شاری سلێمانی لە ناوچەی تانجەر و ئاگری تێبەر بوو دیارە بەهۆی زۆری ئەو ئاگری کە لە ناوچەکەدا هەبووە لەو کۆگایە کەوتو بوانێ بەرگری شارستانی سلێمانی هەرچەندە لەوێ ئامادە بوونیان هەبوو بەڵام نەیانتوانی کۆنتڕۆڵی بکەن بەڵکو تەنها توانیان پارێزگاری لەو کۆگا سوتەمەنیانەی دیکە بکەن کە لە ئەو سنوورەدا بوون و لە نزیکی ئاگری بەڵام ئاگرەکە تاواکو کاتژمێر 5 و 6 بەرەبەیانی بەردەوام بوو دواتر لەلایەن بەرگری شارستانیەوە توانرا ئاگرەکە کۆنتڕۆڵ بکرێت بۆ وەرگرتنی زانیاری زیاتر لە ئێستادا وتەبێژی بەرگری شارستانی سلێمانیمان لەگەڵدایە دەمانەوێت زانیاری زیاتر لە ئەوانەوە وەربگرین ئەم کاتت باش کاگرەکان ئەگەر پێمان بڵێیت زانیاری زیاتر لەبارەی ئەو کۆگایی کە ئەمشەو لە ناوچەی تاسوجەی سوتە بەڵێ ئەم کاتی ئێوە سەرجەم بینەرانی بەڕێزی باش شەوی ڕابردوو کاتژمێر 2:45 ڕاپیان ڕاگەیاندی کە ڕووداوێکی ئاگر هەیە لە ناوچەی تانجەر و تیمەکانی بەڕێوەبەرەتیمان سەرجەمیان لە شوێنی ڕووداوەکەبوون بەڕێز بەڕێوەبەری بەرگی شارستانی سلێمانیشەوە لە شوێنی ڕووداوەکە ئامادە بوو دوازار کە بۆمان دەرکەوت کە ئەمە کۆگایەکە پاڵاوگەیەکە کە کۆمەڵێک نەفتایی تیا کە کودی پیاڵەن نەوتی خامی تیایە و هۆکارەکەی تا ئێستا نەزانراوە بەهۆی چیوە ئەم ڕووداوە دروست بووە بەڵام ئەوەی کە تێبینی یەکرێت تا نزیکی کاتژمێر 11 بەرەبەیانی ئەم بەیانیە ڕووداوەکە بەردەوام بوو و ئێمە توانیمان سەرجەمە ئەو بڕا سوتەمەنی کە لەناو کۆگاکە هەیە لە سوتان پارێزین ئەویش کە مەزەندە نەکرێت بە چەند ملیۆن لیتر سوتەمەنیکە کە لەناو کۆگاکە بوو توانرا ئەوانە ڕزگارکرێت و هیچ زیانێکی پێ نەگەریان جۆری کارکردن لەم ئیشانەدا ئەوەیە کە دەبێت پیلانێکە هەبێ بۆ ئەوەی کە ئاگرەکە تەشەنە نەسەنێت ئەویش پیلانی بەڕێوەبەرەتیمان کە بەڕێز بەڕێوەبەر لەسا فەرمانی بەڕێزیان کە ساترێکی گەورەمان بە چواردەوری ئەو حەوزی خەزانەدا کردبوو کە ئاگرەکە تەشەنە نەسەنێت و تاکو وەردەوردا بە ئاگرەکەمان کۆنتڕۆڵ کردن بەدەر لە کۆگاکە ئایا ئەو ئۆتۆمبیلانەی کە لەوێ بوون مەسەلەن ئەو سەیارانەی کە سوتەمەنی دەگوازنەوە لەوێ بوون هەندێکی مامینی ئاگریان گرتبوو ئەگەر زانیاریمان بێتە لەبارەی ئێوە و ئەو بەرگری کارمەندانەی بەرگری شارستانی کە بریندار بوون و ڕانەی نەخۆشخانە کراون بەڵێن سێ سەیارە لە زۆری تەنکەر کە لە کاتی بەتاڵکردنەوەی ئەو مەوددە خامەیە کە نەفتەی پێدەوترێت بۆ حەوزەکە زیانیان بەرکەوت و سوتان سێ جۆری سێ تەنکەر بەداخەوە دوو کارمەندی ئێمە لەم ڕووداوەدا بەسەختی برینار بوون و هەروەها کارمەندێکی پاڵاوگەکەی خۆشیان بەشێک لە ژیانی سوتەوە لە نەخۆشخانە لە ئێستادا بەڵێ ڕێکارەکانی ئێوە چی دەبێت لە کاتێک ئازەن ئەم پاڵاوگەیە یاسایی بۆ لەوێە ئایا هیچ مەرجەکانی سەلامەتی تێدا بۆ لەوێە ئەم پاڵاوگە هیچ مەرجێکی سەلامەتی تێدا نەبوو لە ڕووی بەرگری شارستانیەوە بەداخەوە و لەلایەن بەڕێوەبەرەتیمانەوە هیچ جۆرە مۆڵەتێک بەم جۆرە پاڵاوگانە نەدراوە ڕێکارەکانی ئێوە چی دەبێت و لەوەی کە لە بکو ئاماژەشتان پێکرد ڕێکار دەگرنە بەرامبەر بەو کۆمپانیایانەوە بەرامبەر بەو پاڵاوگانێکە لە سنووری پارێزگای سلێمانیدا هەن ڕێکارەکانی ئێوە چی دەبێت وەک بەڕێوەبەرەتی ئەتوانم بڵێم وەک بەڕێوەبەرەتی بەرگری شارستانی پارێزگای سلێمانی لە ئێستادا هەرچ نایاساییەکمان بینی بێت دەست بەجێ کردوومانە بەداوە ئەتوانم بڵێم ئەم ساڵ بەرگری شارستانی زۆرترین داوای یاسایی بردوێتە ناو دادگاکانی دادگای سلێمانیەوە بەدڵنیەوە ئەمەش ئەبێ هەم لایانی پەیوەندیدار بێنە سەر هێڵ لە سەرمانە بۆیە کە ڕێگربی لەم دیاردانە و چونکە خۆتان نەزانن دروستکردنی پاڵاوگەی کۆمەڵی ڕۆشنی تایبەتی خۆی هەیەوێت و کۆمەڵی مەرجی تایبەتی هەیەوێت کە دەبێت لە کاتێکدا ئەو مەرجانی تیا دەبێت بۆ بۆ نمونەی وەرگرین ئەم پاڵاوگەی دوێنێ لە کاتی گرگرنە ئەگەر هاتوو مەرجەکانی بەرگری شارستانی تیا دەبە بۆ شێوەیە زیانیان بەرناکە و کە حیسابەن هەوڵی ئێمەەوە ئامانجمان ئەوەیە کە مەرجەکان جێبەجێکەین بۆ ئەوەی کە کۆمەڵگایەکی تەندروست کەس زەرەرمەن نەبێت بەڵام بەداخەوە زۆر جار بەقسەمان ناکرێت و ئاوا کارەساتی گەوری لە یەکەوێتەوە بەڵێ زۆر سپاس بۆ وتەبێژی بەرگری شارستانی سلێمانی بەڵێ سۆکارەوەی گوێ بیست بوون زانیاری زیاتر بوو لەبارەی ئەو ئاگرەیی کە لە ناوچەی تانجەرەوە ئەم شەو کەوتەوە بەڵێ زۆر سپاس بۆ پەیامنێری هێنێن دانا ئەمین و سپاس بۆ میوانەکەشت